چاومانیۆ سار زانە ددایش سارۆ، چاومانیۆ سار زانە ددایش سارۆ، یە گۆل نۆزنین دقونچە درۆ. ئێ عزیزم، همه کسم دستمال یادگاری تا و دستم که موک روزیم و تو برسم. بهارم و یارم و خانواکو چی کرد جهالی دستگیر و نهناکو. دنیای روزه عزیزم، دنیای دمه، خوشحال و خومو و خدا جمعم و جمعه. کەزووکە لە لای گیانە ویرانە ماڵم، کەزووکە لە لای گیانە ویرانە ماڵم، کوا بۆ دڵسۆزی جوانی شەو بیتە باڵم، کوا بۆ دڵسۆزی جوانی شەو بیتە باڵم. بەهار هاتەوە گیانە، بەهارەتەوەیە، بەهار هاتەوە گیانە، بەهارەتەوەیە، دۆستۆ دەستگیران دەیدەی ئاشتا کاتەوەیە، دۆستۆ دەستگیران دەیدەی ئاشتا کاتەوەیە. سڵاو، من قوتابی محەممەد نووری لە ئامادەی کلێڤەر، دەستخۆشی لە ستافی کارگێڕی ئامادەیەکەمان دەکەم بۆ ڕەخساندنی ئەم گەشتە بەهاریە. هیوای سەربەرزی و سەرکەوتووی لە خۆم و لە قوتابیەکان و ستافی ئامادەیەکەمان دەخوازم. خووە هەر جۆرەی یارە دەوامت با، خووە هەر جۆرەی یارە دەوامت با، یە دووسەگە. قوتابی بەڵێن یاسین لە ئامادەی کلێڤەری ناحکومی، زۆر سپاسی دەستەی کارگێری کلێڤەر دەکەم کە هەر وەک چەند ساڵە هەستان بە ڕێکخستنێکی گەشتێکی بەهارە بۆ قوتابیان. زۆر سپاسیان دەکەم، هیوای تەندروست باش و لە شاغیان بۆ دەخوازم. کەمووەک روزیم و تو برسم، بهارم و یارم و خانواکو چی کرد جهالی دستگیر و نهناکو. دنیای روزه عزیزم، دنیای دمه. بسم الله، بەناوی خوای گەورە. ئەوڕۆ لە ڕێککەوتی 29/2/2025 کە دەکاتە پێنجشەممە، هەڵساین بە گەشتێکی خۆش لەلایەن ئامادەی کلێڤەری ناحکومیەوە بۆ قوتابیانی پۆلی 12 زانستی و 11 زانستی و 10 زانستی. هاتین بۆ ناوچە خۆشەکەی کوردستان، هیران، هیران و نازەنین و لە نزیک چیای سەفینین کە یەکێکە لە شوێنە هەواریە خۆشەکان، کە دەستخۆشی لە ئامادەی کلێڤەری ناحکومی دەکەین بۆ ئەو گەشتە خۆشە و دەبێتە هۆی ئەوەی کە گڕوتینێکی زیاترمان پێبەخشی لە خینەکەمان. ئینشاءڵڵا و گەشتانە هەر بەردەوام دەبی، ئینشاءڵڵا لە ڕەمەزانیش دەتوانین باشتر و پلانێکی باشتر بۆ خوێندن دابنین و ئینشاءڵڵا بتوانین قوتابیانمان ئەو ساڵ لە نمرەی بەرز بن، ئینشاءڵڵا لە کۆلێژە بەرزەکان دەیانبینین. سپاس بۆ ئێوە و سپاس بۆ ئامادەی کلێڤەری ناحکومی. بچێنە چالاک لە ئامادەی کلێڤەری ناحکومی لە قۆناغی دوانزەی ئامادەی. ئەمڕۆ توانیمان بە پشتیوانی خوای گەورە، بە پشتیوانی مامۆستا و بەڕێوبەرەکەمان توانیمان گەشتی خۆش ڕێ بخەین. ئینشاءڵڵا ساڵێکی پڕخێر و بەرەکەت هەبێ و هەمووان بە سەرکەوتووی تەواوێکن. بەفەرمۆ تۆرێم و سرۆ و شەوۆ نازەنین نازارم ڕەتیەک ڕەتنت. ئێمە وەکو مامۆستایانی ئامادەی کلێڤەری ناحکومی هەستاین بە ئامادەکردنی گەشتێک بۆ قوتابیانی 10 و 11 و 12 ئامادەیی. لە گەشتەکەدا کۆمەڵێک بابەتی تەرفیهی و زانستیمان باس کرد، لەگەڵ ئەوەشدا ئێمە چۆن لە ناو پۆلدا لەگەڵ قوتابیەکانمان هاوڕێ و هاوسۆز و هاوهەڵوێستین، بە هەمان شێواز ویستمان گەشتێکی زۆر زۆر تایبەت و خۆشیان بۆ ئامادە بکەین. وەک هەمیشە کلێڤەر پێشەنگە. خدا جمعم و جمع. بازرگانەکەی گیانە بی سەرمایە خۆم، بازرگانەکەی گیانە. ئێمە وەکو ئامادەیی کلێڤەری ناحکومی هەر وەکو چۆن هەمیشە پێشەنگ بووە، ئەمڕۆ بە مەبەستی گەشتی بەهارە سەفرێکمان کرد بە قوتابیەکانمان، هیوادارین کە بەدڵیان بوو بێت و جەوێکی خۆشیان گۆڕی بێت. خارم و یارم و خانواکو. بەهار هاتەوە. گیانە بەهار.